بە یادی چاوەکانت دایما من مەست و حەیرانم. لە عەشقی قامەتت قوربان وەکو زوڵفت پەرێشانم. ئەوەندە من لە هیجری وەسڵی تۆ زاری ئەکەم جانا وەکو داوێنی ئەڵوەن دایما من سوورە دامانم. لە بۆ جاڕوبی ڕێگەت حازرم دایم گوڵی ڕەعنا بە گۆزەی پڕ لە ئاوی دیدە و دوو گسکی موژگانم. سەڵیبی زوڵفی تۆم خستۆتە گەردن بووم بە نەسرانی ئیتر قوربان بکە ڕەحمێ نە دینم ما نە ئیمانم. ئەوەند ئەحمەد کە مەدحی ڕووی تۆی کرد و شێت و ڕیسوا بوو بە خەلاقی زەمین لەم شیعرە چاتر بەندە نازانم.